سڵاو هاوڕێیان دابەن ئەمینتان لەگەڵە لە channel ی دابەن Universe م لەو ڤیدیۆی باسی ئەوتان بۆ دەکەم کە بۆچی لەوەتی چاومان کردیتەوە فیلمی Shawshank Redemption لە IMDb هەر یەکەمی یەکەمە لەسەر top 250 فیلمەکانی جیهان لەوەتی هەیە هیچ فیلمەکەیە کە نزیک نەبۆتەوە یان لەبەرچی هیچ فیلمێک بۆی نزیک نابێتەوە لێ نزیک نابێتەوە کە بێتە یەکەم بۆ شتێک کە Shawshank Redemption فیلمێکی کۆنی ساڵی 1994 هەروە فیلمەکە لە بەرهەمێنانی ساڵی 1994 لە چیرۆکی ستیڤن کینگیە و لە هەمان کاتدا لە دەرهێنانی فرانک دارەبانتە لە هەمان کاتدا فیلمەکە کە لە ساڵی 1994 بەرهەمێنرا پاڵێورا بوو بۆ حەو خەڵاتی ئۆسکار کەچی یەک خەڵاتی نەبردەوە. لە هەمان کاتدا تۆم هانکس فیلمی Forrest Gump ی هەبوو لە ساڵی 1994 ئەو چار خەڵاتی زۆر سەرەکی Shawshank Redemption ی برد، یەکێک لەو خەڵاتانە کە باشترین فیلمی ساڵ و لە هەمان کاتدا باشترین ئەکتەر لە مۆرگان فریمانی برد. تەبان ئەو فیلمە لە ساڵی 1994 وەک پێم وتم بەرهەمهێنراوە. بەس پێشەوەی باسی ئەو تەفاسیلانەتان بۆ بکەم لایکی ڤیدیۆکە لە بیر مەکەن لەگە subscribe ی channel ەکە بچکەوە بۆ ئێمە زۆر گرنگە بۆی ڤیدیۆکە بڵاو بێتەوە لە ئەلگۆریزمی یوتیوب. تەبان کۆمپانیای IMDb ئەلگۆریزمێکی تایبەتی هەیە بۆ شێوازی دەنگدانی فلیم. بۆ نمونە ئەگەر فلیمی The Shawshank Redemption 2 میلیۆن و 400 هەزار کەس دەنگی پێداوە، نزیکەی سەرو 155 ئەو کەس دەنگدەرانە دەنگیان پێداوە بە دە لە دە و ئەوکانی تر کەمتر دەنگیان پێداوە. تەبان ئێستا لەوانەیە کە کە تماشە ڤیدیۆی دەکات زیرەک بی بڵێ بڵێ وڵای ئەوجە چیە منیش دەچم account ی دروست دەکەم 200 300 هەزار account هەمووی دەستم دە لە دە فیلمی دەنگ دەدەمەوە فیلمە چی بۆ ئەوەی فیلمەکە ببێتە یەکەم فیلمی top 250 یان ببێتە لە فیلمە ئەوەکان طبعا ئەو شتە ڕاست نییە لەبەرئەوەی ئەو ئەلگۆریزمی بەکاری دێنن هەموو دەنگێک یعنی یەکسانی نییە لەگە دەنگێکی تر و ئەو کەسێک کە دەنگ دەداتن account ەکەی دەبی account ەکی باوەڕپێکراو بی و credibility هەبی یعنی پێشتر لەو مەجالەی دەنگ دەنگی دابی بۆ چەند فیلمێک و ڕای خۆی نووسیبی و لە هەمان کاتدا ئەو account ە هەر ئەو نوعانە نییە ئەوی هەندێک فیلمی هەیە دە لە دەی دات و هەندێک فیلمی یەک لە دەی دەداتێ بۆیە دەبی فیلمەکە لە ئەو ئەو فیلمەی کە خەڵک دەنگی بۆ داتن دەبی ئەو ئەکاوان ئەو account انە ئەو کەسانە بن کە ساحبی ئەوەنە زۆربەیان ڕخنەگرن زۆربەیان نووسەرن یان زۆربەیان موخریجن ئەوانە account یان credibility هەیە یان ڕاستگۆیی هەیە لەمان کاتدا و زۆربەی جار کۆمپانیەکانی بەرەمهێنانی فیلم بچن حملەیەک بکەن بە دزی و خەڵک تێبگەینن بچن دەنگ بدەن بۆ خەڵک بۆ فیلمێک بۆی فیلمەکەەوە بی ئەو شتە ڕووناداتە بۆی ئەو ئەلگۆریزمی IMDb ئیش لەسەر وی دەکات کە ئەو شتانە ڕوونەدا. هەروە فیلمەکە بۆی هەر فیلمێک بچێتە top 250 دەی بەلای کەمی 25000 دەنگی هەبێ ئەو نوع دەنگانەی کە ئەوانەی کەسی وەک پێم وتم بیدار یاڵڵا ئەو دەستە top 250 فیلمەکەی ئەو بە بەرەو پێش دەکەوی یان بەرەو پێش ناکەوی. تەبان ئەو وەک وتم ئەو چیرۆکی ئەو فیلمەی کە چیرۆکی فیلمی نووسەری ستیڤن کینگە و لە هەمان کاتدا چیرۆکی فیلمی گران ئەوە Green Mile و The Mist ە کە ئەوە موخریجەکە دەریکردو فرانک دارەبان. تەبان ئەو فیلمە باسی دوو کەرەکتەر دەکاتن، ئاندی کە تیمی ڕۆبنس دەوری بینیوە لە هەروەها ڕێت کە مۆرگان فریمان دەوری بینیوە و شێوازی جێرانەوەی فیلمەکە لە ڕێگای ڕێدوێ لە ڕێگای مۆرگان فریمانەوەی کە مۆرگان فریمان main character نییە کە تۆ لە یەکەمین دەقەوە ئەو چیرۆکی ئەو فیلمە دەبینی یعنی هندێک شت هەیە بۆت بە دیار دەکەوی کە لەو ئەو فیلمە چی جیاوازە یان یەکسەر visually یان ینی بە شێوازێکی هەستەوە بە هەستەوە ڕادەکێشی کە بۆ فیلمە تایبەتە بۆ فیلمە جیاوازە. بە درێژای فیلمەکە کە فیلمەکە دەست پێ دەکا و ئەو سزنە پێشان دەداتن شۆشێک بە هیچ شێوەیەک لە شێوەکان پێشان نادا یەکێک لە ئەوانەی کە لەوێندەر سزن کراون هەوڵیان داوە هەڵبێن یان محاولە بکەن یان بیانوی هەڵبێن و لەمان کاریدا و سزنەکە پێت ناڵێم بە قسە بەس پێشان نادا و لەمان کاریدا سزنەکەر بە نەوعێکی وا بە بە کامڕە بە بەرزی پێشاندا کە موسسەیەکی زۆر عملاق و گەورەیە بۆیە هەڵاتن لەو سزنە لە شتە هەرە موستەحیلەکانە، بۆیە لە ناو مێشکی تۆ دروست دەبی ئەو کەسەی کە دەچێتە ئەو سزنە حوکمی 20 ساڵ و 30 ساڵی بەسەر دەدرێ ئیتر ئەو ئەو سزنە دەبێتە بەشێک لەو ئەو کاتەی لەو سزنە دێتە دەرەوە ئەو کاتەی کە ژیانی لە دەرەوەی لەبیر چووە کە ناتوانانی تەعامول لەگەڵ ژیانی دەرەوە بکات لە هەمان کاتدا ئەندی کە تیم ڕۆبنس دەورەکەی بینیوە لە یەکەمین دەقەوە کە دەچێتە ئەوەی بە تۆمەتی ئەوەی کە ژنەکەی کوشتووە و ژنی خیانەتی لێ کردووە بە ئەو بە حوکمی چەند ساڵ موئەبەد بۆ چەند ساڵێک ئیتر لەو کاتەوە لە یەکەمین دەقەوە کە دەچێتە وێندە لە وێندە ڕێت کە دەیبینی لەگەڵ برادەرەکانی گرەو دەکات دەڵێ گرەوتان لەگەڵ دەکەم کە یەکەم شەوی ئاندی ئاندی دەگریێتن لە سزنی تر دیارە زۆر سزن هەیە زۆر ئەو سەجین هەیە کە دەستە وێندەر یەکەمین شەو تحملی ئەو ڕەهبوو ئەو هەیبەتی سزنی ناکاتن و هەموو ژیانی لە یەک ژوور و لە یەک شوێن و لە یەک بە یەک نەمەڵ و بە یەک ستایل بەڕێوە باتن. ئەوە بکاتن لە هەمان کاریدا ئەو سزنە تاکە سەبەب بۆی بتوانانی لێ دەربچی ئیلا عفو پێشان درا لەوێن دەڕێت کە چەند جار محاولە دەکا و هیچ مشکلەی نەبی کات خۆی بە گەنجی نەفرێکی کوشتووە ئیتر بە هیچ شێوەیەک لە شێوەکان full منزەبت بی full ینی گوێڕایەڵ بی لە هەموو یاسا و ڕێساکانی سزن بۆ ئەوی بەڵکم عفوی بۆ دەرسی ئیتر بۆت بە دیارەکەوی عفوەکەش درۆیەکە لە درۆیەکە زیاتر هیچی تر نییە کە هیچ بە ئاسانی ناتوانن دەربچێتن ئیتر ئەو سزنە تۆ ئەو کاتەی لەو سزنە دەرەچی کە ئەو سزنە بەشێکە لە تۆ یان داخلی ناخی تۆ بووە تۆ لەگە ئەو سزنەی تێکەڵ بی بە هیچ شێوەیەک لە شێوەکان ناتوانانی بەبێ ئەو سزنە بژی هەر ئەوەش پێشان دراتن کە بڕۆکس پیاو بە تەمەنەکەی ئەوی لە مەکتەبە ئیش دەکاتن کە دەرەچیسن لە سزنەکە ئیتر ناتوانین تەعامل لەگەڵ حیاتی دەرەوە بکە بەم شێوەیەک بۆیە هەوڵ دەدا نەفرێک بکوژیتن بۆ ئەوی بەڵکم بیگرن بچێتەوە سزن ئیتر ئەخیری ئینتحار دەکاتن لەبەرەوەی ناتوانین لەگەڵ ئەو ژیانی دەرەوە بژیتن لەبەرەوەی ئەو سزنە بوویتە بەشێک لە کەلتور و لە عقلیەت و لە ناخ و لە دڵ و هەموو هەست و ئەو کەسەی کە لەوێ دەژیتن ئیتر بۆیە کە یەکەمین دەقەوە پێشاندرا خۆی چیرۆکەکە plot twist ەکەی لەوەیە کە چیرۆکەکە بە تەواوەتی عکس دەبێتەوە کە چیرۆکەکە لە ڕێگای ڕێدۆ دەژێرێت و لە هەمان کاردا ئاندی کە لە یەکەمین دەقەوە قاچی دەخاتە ناو سزنەکە ئەتا 20 ساڵی بە هیچ شێوەیەک لە شێوەکان کۆڵ ناداتن هەوڵ نادات ینی ینی ئەوە ناکاتن بۆی بڵێ تەواو give up بکاتن یان ینی تەسلیم بی بە هەموو شوێک لە شێوەکان بۆی هەموو ژیان لە سزنە ببات سەر لە بەرەوەی شکاندنی ناخی ئاندی زۆر زۆر زەحمەتە بۆیە بە هیچ شوێک لە شێوەکان گوێڕایەڵ نابی بە هیچ ئەو شتەکە بۆیە لەکەمین دەقەوە بڕیار دەداتن کە مدیری سزنەکە بەکاربینی کە background ێکی دینی هەیە بەس لە ڕووی theory نێک لە ڕووی practically کە چەکوچەکە لە ناو Bible ەکە بشارێتەوە ئیتر 20 ساڵ خەریک بێ ئەو نەفەقە دروست بکاتن تا ئەو دەقی دەرەسیتن و لەو مەشەدە ئایکۆنیەی کە لە پێش بارانەکە دەستی بەرز دەکاتەوە و بۆ ئەخیر زار ئازادی خۆی وەردەگرێتن دوای 20 ساڵ لە هەوڵدان و 20 ساڵ لەوەی کە باوەڕی بە شتێکێک کە بۆی هەر بگاتن ئیتر لەوە پێشان دەداتن بە هیچ شێوەیەک لە شێوەکان ئاندی ئامادە نییە یعنی ببێتە بەشێک لەو سزنە ئیتر بۆیە ئەو فیلمە تایبەتە لەو ڕۆوە حتا لەو مەشەرانەی کە داوای یەکێک لە پۆلیسەکان شتیان بۆ دەکاتن داوای داوای لێ دەکات بیرە بۆ برادەرەکانی بینی بۆ شەرتی خۆی ناشی خواتەوە بەس بۆ ئەوی ڕوحی یارمەتی و پێشان بداتن کە ئەوانە ژیانێکی ئاساییان هەیە ڕاستە لە سزنیشن ژیانێکی ئاساییان هەیە هەر هەمان مەشەر کە ئەوەکەی لە حەمام حەپس دەکات و گۆرانی ئۆپرالێکی دەخات سەری بۆی پێشان بداتەوە پێشانی هەموو سەزینەکان بداتەوە پێش خۆشی پێشانی هەمویان بداتەوە بۆی هەست بکات هێشتا مرۆڤە هێشتا هەستی هەیە هێشتا ئازادی هێشتا ڕای هەیە و هێشتا دەتوانانی بڕیار بداتن لەو شتانەی کە حەزی لێیان حەزی لێ نییە یان هەست بکاتن هەست بە ژیان و بە مرۆڤایەتی خۆی بکات نەک وەکو شتێک فڕە بدرا بیتن لە سزن و ئیتر بۆن و ئەتەعامل لەگە بکەنە تا ئەو دەقی پیر دەبێتن لەو سزنە دەمرێتن ئەو ئەگەر دەربچیتم کە بەی شێوەیەک لە شێوەکان دەرچوون لەو سزنە لە هەرە شتە موستەحیلەکانە ئیتر بۆیە ئەو فیلمە لەو ڕۆ لەو چەمکەوە زۆر زۆر تایبەتە ئازادی مرۆڤ لە هەروەها هەرچی بکەی ناتوانانی ئەو ئازادی کە پسکەی هەر ناتوانانی ئەو ئازادی ینی کەسەکی ببەی یان شتێک بە زۆر زوڵمی لەسەر بسەپێنی ئیتر ڕۆژێک بی دوو ڕۆژ بی ئەتا سە ساڵیش بی ئەو کابرای هەر هەوڵ دەدا ئازادی خۆی وەرگێتن ئیتر بۆیە لەو ڕۆ ئەو فیلمە تایبەتە بۆیە هەر تایبەتیش دەمینێتەوە فیلمەکە کە هەموو کاتێک و زەمانێک سێری بکەیت تامێکی خۆی هەیە و هەر تامی لێ دەکەی و زیاتر لە دە جاریش تەماشەکەی هەر تامی خۆی لێ دەکەیەوە بۆیە ڵایکی و ڤیدیۆش لە بیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە سڵاو.